لە درێژەی سەردانەکانی بۆ ناوچە جیاجیاکانی هەرێمی کوردستان، مامۆستا عەلی باپیر ئەمیری کۆمەڵی ئیسلامی کوردستان بە یاوەری شاندێکی سەرکردایەتی سەردانی شارەدێی خەلیفانیان کرد و لەلایەن ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی بە گەرمی پێشوازی کران. تیایدا مامۆستا عەلی باپیر دەستخۆشی خۆی ئاڕاستەی ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی کرد لە بەرامبەر کار و چالاکییەکانیان. هەر لە درێژەی سەردانەکەیدا مامۆستا عەلی باپیر و شاندی یاوەری چەندین سەردانی کۆمەڵایەتیان لە شارەدێی خەلیفان ئەنجامدا. لە میانەی سەردانەکەیدا ئەمڕۆ ئێوارەش سەردانی ئەنجومەن واتە ناوچەی خەلیفانی کۆمەڵی ئیسلامی کرد، لەوێش کۆڕێکی ڕاستەوخۆ کە لە پەیام پەخشکرا پێشکێش بە خەڵکی ناو شاری خەلیفان و دەوروبەر کرد کە کۆڕێکی جەماوەری بوو خەڵکێکی باش لە هەموو چین و توێژەکان تێیدا ئامادە بوو، دوای کۆڕەکەش سەردانی چەند نەخۆش و دۆست و هەوادار و خەڵکی ناو شاری خەلیفانی کرد. دواتر لە بارەگای ئەنجومەنی خەلیفان بە ئامادەبوونی جەماوەرێکی بەرچاو لەلایەن هەردوو ئەنجومەنی خەلیفان و هەریری کۆمەڵی ئیسلامییەوە کۆڕێکی جەماوەری بۆ مامۆستا عەلی باپیر لەژێر ناونیشانی هۆشیاری تاکی کورد لە قۆناغی ئێستادا سازکرا و تیایدا مامۆستا عەلی باپیر تیشکی خستە سەر هۆشیاری تاکی موسڵمان. ئیسلام دەیەوێت کە شوێنکەوتووانی، دەیەوێت کە میللەتان، خەڵک، هۆشیار و چاوکراوە و وریا و بێدار بێ. دەیەوێت کە ئەهلی عیلم و عەقڵ بن بۆ ئەوەی کەسانێک کە خۆیان لێ دەکەن بە فیرعەون و بە ناحەق خۆیان بەسەردا دەسەپێنن زەفەریان پێ نەبن. لە تەوەرێکی تری کۆڕەکەیدا مامۆستا عەلی باپیر ئاماژەی بەوەدا، توانای بەشەری و توانای مادی زۆر چاک لەبەردەستدایە بۆ ئەوەی وڵات بەرەو پێش بەرین و و کوردستان بەرەو سەربەخۆیی ببەین، بەڵام ئەوە بە خۆزگە و بریا و قسەکردن ناکرێت، بە حەڵوا حەڵوا دەم شیرین نابێت، دەبێت کاری بۆ بکرێت. ئێمە توانایەکی بەشەری و توانایەکی مادی زۆر چاکمان لەبەر دەستدا هەیە کە ئەگەر بەکاری بێنین بۆ بنیاتنانی خۆمان، بنیاتنانی کۆمەڵگایەکی تەندروست و بەرەو پێشچوون کە ئەم قەوارە سیاسیەمان بەرەو سەربەخۆیی بەرین، بەڵام بۆ بەڕاستی بە خۆزگە و بریا ناکرێ و بە قسە ناکرێت. وەکو دەڵێ بە حەڵوا حەڵوا زار شیرین نابێ، دەبێ لێبنەوین و کار لەسەر خۆمان بکەین. مامۆستا عەلی باپیر لە کۆڕەکەی خەلیفان ئاماژەی بەوەدا، بەهۆی ئەوەی بە دادگەرانە مامەڵە بە داهاتی کوردستان نەکراوە، بۆیە ئێستا هاوڵاتیان لە داهات بێبەش بوونە، ئەگەرنا داهاتەکەی لە هاوڵاتیان زیاترە. ئەم وڵاتە ئیمکانیەتی زۆری تێدایە، بەڵام مشکیلە ئەوەیە کە بە دادگەرانە مامەڵەی پێنەکراوە، ئەگەرنا وەڵا بەشی هەموو کەس دەکا و لێشمان زیاد دەبێت. جا خوا یارمەتیمان دا دادگەری بچەسپێنین و دامەزراوەکانمان کارا بکەینەوە، پەرلەمانە، حکوومەتە، باقی دامەزراوەکانە، ئێمە هەرێمەکەمان و قەوارە سیاسیەکەمان بەو دامەزراوەنەوە قەوارەی سیاسیە، خۆ گەر ئەو شتانەی نەمێنن دەبێت تۆ بە چی؟ دەبێت تۆ بە کەلاوەیەک. شایانی باسە کۆڕەکەی مامۆستا عەلی باپیر لە شارەدێی خەلیفان لە چوارچێوەی ئەو بەسەرکردنەوەیە بوو کەوا بۆ ناوچەکە ئەنجامی دابوو. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، شارەدێی خەلیفان.